لە حەوت مانگەوە دەست ئەکەین بە دەمودانشتن کە بە شێوەیەکی گشتی یەکەم دان دەرچووە هەتا حەوت ساڵی نابێ مناڵەکە خۆی دەمودانی بشوا نابێ یانی خۆی بشوا. نەخێر ئەگەر خۆشی شتی تەنها فڵچەکەیتە دەست وەکو یاری بۆی کە فێر بێ ڕابێت. باش ئەگەر دایکان و باوکان دانیان بۆ مناڵەکە شت زۆربەی کات دای مناڵەکە دوو دانی لەسەرەوە هەیە دوو دان لە خوارەوە سەر و تاک دانێکیش لە شەویلگەکانیا هەیە بەڵێ. بە چ شێوازێک بشۆرێ بۆ ئەوەی کە کاریگەری خراپیش لەسەر پوکەکە دروست نەکات. باشە جارێ بە نیسبەت کاریگەری خراپ و هیچ کاتێک کاریگەری خراپ بەسەر پوک دروست ناکا ئەوە ئاگاداری ئەو ئەو بریندار بابەتە بن. بوونێ شتێک لەو بابەتە ڕوونادا؟ برینانیش ببێ بیرتان نەچێتەوە ناو دەمی هەڵبەت ئەوە لەوانەیە کاری ئەوە نەبێت یانی ناو دەمی مرۆڤ و دەم و چاوی مرۆڤ ئەو شوێنەی لەشی مرۆڤە کە زۆرترین ملولە خوێنی تیایە بەلێ. باشە قسەی مێشکم نییە بەڵام ئەو شوێنەکانی تری لەشی مرۆڤ هیچ شوێنێک نییە بە قەر ناو دەم ملولەی خوێنی تیا بێ لەبەر ئەگەر برینێکیشت هەبێ خۆی ئۆتۆماتیک چاکە بێتەوە بێ تۆ دەستکاری بکەی بە تایبەتی برینەکە بە فڵچەی دان دروست بێ هەر شتێک نییە کە شایانی باس بێ باشە لەبەرئەوەش گرنگە کە تۆ فڵچەیە بکڕی براند بێ فڵچەیە بکڕی ئەسڵی بێ باشە بۆ نە تۆ لە باتیەوەی فڵچەیە بکڕی بە هەزار دینار هەموو هەفتەیە بۆ مناڵەکەت بیگۆڕیت فڵچەیە بکڕە بە 7000 سێ مانگ جارە بۆی بگۆڕە ئەوە ئاسانترین ئیشەکە بیکەی ئەمە یەک دوو لە دەم و دانیشتنەوە بۆم باس کردن هەر ئەو بوکەڵێ ئەو بوکەڵی ئەویان بەرێ توانین بۆ بوکەڵێ شەرحی ئەگەر بکەین هاوکارانمان باشە یەکێکیان عەزێت کێشن. هەر بوکەڵەیەک بێ وەکو پێم وتن یەکەم جار ئەتوانی دایکەکە ئاوا مەسەلەن مناڵەکە بخاتە باوەشی خۆیەوە ئەو کاتە بێ باوکەکە بەرامبەری بێ بۆی کە قات جووت کەن بەیەکەوە مناڵەکە کە سەری کەوتە باوەشتەوە کاتە چێ بێ لێوی هەڵەیتەوە بۆی کە بتوانی دانەکانی ببینی ئەگەر نا لەسەر قەنەفەکە دانیشی مناڵەکە بەم شێوەیە لە تەنیشتەوە دانێیت کە لەم تەنیشتەوە داتنا ئەو کاتە کۆنترۆڵی مناڵەکە ئەکەی باشە ئەمە زۆر زۆر گرنگە بۆ ئەم کارە لە مەسەلەی ناودەمی کە ناودەمیت بینی بە ئیسراحەت چۆن بکەم هەراوە دکتۆر. ئەبێ فڵچەکە لە ژێر پووکی بەریت ژێر پووکی لە ژێر پووکیا و یەیتەوە دەرەوە ئێستا زۆر بۆتان ئاسانە کەمەوە. یەعنی لە بنی دانەکەوە دەست بەڵێ پێ بکەین. لە بنی دانەکەوە ئەیخەیتە ژێر پووکی یەیتەوە دەرەوە ئەیخەیتە ژێر پووکی یەیتەوە دەرەوە ئەیخەیتە ژێر پووکی یەیتەوە دەرەوە دیوی دەرەوە شت دیوی ناوە بە هەمان شێوە سەرەوە خوارەوە بە هەمان دەستوور هی خوارەوە بەرەو سەرەوە هی سەرەوە بەرەو خوارەوە من ئەمە کە بۆ خەڵک بە شێوەیەکی گشتی باسی ئەکەم بۆی کە زۆر ئاسان بێ بەلایان ئەڵێم وەکو نینۆک درێژ کردن وایە بە شێوەیەکی گشتی خانمان نینۆک درێژەکەن ئەگەر چێ ساز هەمووتان نینۆکی سناعی دانێن بەڵام وەڵا من هی خۆمە دکتۆر ئەی خۆتە باش باشە بەڵام هەر سناعەکەش و ئەوەشی کە هی خۆتە پاک ڕاگرتنیەوێ بێگومان پاک ڕاگرتنەکە چێ تۆی ژێری نینۆکێ پاکەیتەوە دروستە وانیە ئەو ئەدەواتی خۆی هەیە جا جای فڵچە بێ یان ئەو شتە ستیلەکان بێ ژێری ئەم نینۆکە پاکێتەوە بۆی چڵک کۆنەکاتەوە هەتا من بیرمە کە مناڵ بوویان دەگەر نینۆکە درێژ بێ شەیتان نوێژی لەسەرەکە وە هەر هەڵبەتە بۆ بوو کە فێری پاک و تەمیزیمان کەن باشە ڕێک چۆن تۆ ئەبێ ژێری ئەم نینۆکە پاک کەیتەوە چ جا بە بەکارهێنانی فڵچە بێ یا بە بەکارهێنانی هەر شتێک بێ ئەم دانەش بەو شێوەیە تەعامولی لەگەڵا ئەکەی ئەم شوێنەی دانەکە ئەم شوێنەی دانەکە کە بڵێین پوکەکەیە ڕێک ئەگەر پوکەکە با من ئەکاتە بوکەڵەکە لە هاوکارانم وەرگرم دکتۆر بەوەی کە جەنابت بتوانی باشتر باسی دەست بکەی خۆش لەسەر ئەمە ئێستا گریمان فەرموو ببورە لە خزمەتتا بێت. گریمان ئەمە عینەکەی بەدەستۆوە باشە. گریمان ئەمە مناڵەکەی مناڵەکە بەدەستۆوە بێت. ئێستا حەرەکەی دووەم باسەکەین ئینجا دوا جوڵەی یەکەم باسەکەین باش. باشە جوڵەی دووهەمیان ئەوەیە کە تۆ دانیشتووی لەسەر قەنەفەکە هەڵبەتە بێ قەنەفەکە لەمە گەورەتر بێ یانی جێی تاک مناڵەکەش بەڵێ ببێتەوە. تاکی نەبێ بەلای کەمەوە دووکەسی بێ کە مناڵەکەت بەم شێوەیە خستە باوەشتەوە کۆنترۆڵی ئەکەی بەم باوکیشی شێوەیە قاچی ئەگرتووە بەڵێ دکتۆر ئێستا بۆی ئەخەمە کە ئەم لا قاچ بۆی کە ئەها نەجوڵێنێ. ئەوە کامێرەکە ئاسانتر وەرئەگرێ ئێستا وابزانم ئێ بەڵێ. بەم نا ئەگەر دایکەکە یان باوکەکە بە تەنیا لە ماڵەوە بێ بەم شێوەیە بە ئاسانی کۆنترۆڵ ئەبێ کە سەری لە باوەشتا بوو مناڵەکە کە ئەگری بیرت نەچێتەوە بۆ گریان پێویست بەوێ دەم کەیتەوە کە دەمەکەتەوە قیژێنێ کە قیژان کاتە ڕاستە. تۆ پوکەکە بە ئاسانی ئەبینی دوای ئەوە تێکڕای کرداری دەمودانشتن لە کەسێکی گەورەی تەمەنی ئێمەومانانە دوو خولەک و نیوی پێ ئەچێ لە مناڵێکا لەوە چێ خولەکی پێ بچێ یا کەمتریشی ڕاستە پێ بچێ ڕاستە. لەبەرئەوە گریانی مناڵەکە فرسەتە بۆ تۆ چونکە دەمی ئەکاتەوە بۆ گریانەکە ئەو کاتە تۆ بە ئاسانی ئەشێ ئەمە یەک دوو ئەگەر ئاسایی بێ ئەم کورسیە تۆزێک ئەجوڵێنم فەرموو. لە ئەگەر لە حاڵەتێکا دایک و باوکەکە لە ماڵەوە بوون لە حاڵەتێکا دایک و باوکەکە لە ماڵەوە بوون بێ زەحمەتە بەڵێ دوو قاچت دانێ فەرموو. دایک و باوکەکە بەم شێوەیە ئیشێکی زۆر زۆر ئاسانە ئەچنە بەرامبەر یەکتری کە چونە باشە. بەرامبەر یەکتری ئەژنۆی دایک و باوکەکە لێکەوە جووتە بێ یان پور و خوشکەکە یان خەسوو و بەلێ بووکەکە گەر بەلێ. بەینیان باش بێ شەڕیان نەبێ کە بەم شێوەیە جووت بوون بەیەکەوە مناڵەکە ئەهێنی ئەو کەسەی ئەگەر من دەمودان بۆ مناڵەکە بشۆم مناڵەکە باشە. پشت ئەکاتە من ڕۆکاتە مەسەلەن خوشکەکەی باشە کە ڕووی کردە خوشکەکەی ئەو کاتە قاچی لە کەمەری بڵاو ئەکاتەوە قاچی خاتە ئەم لاوە لای باڵێ خۆی. کە خستی ئەو کاتە چی ئەکەی سەری شۆڕەکەی تۆ باوەشە بەم شێوەیە دەمی مناڵەکە ژێر دەستا و کۆنترۆڵ ئەبێ. بەل. ئاسانە وانییە؟ زۆریش. باش. گەر دایکان و باوکان ئەمە تەتبیق کەن هەر زۆر زۆر ئاسان ئەو دەبێت. کاتە ئەگەر ئەوان جێبەجێ کرد لە سەرەتا وەکو بۆم باس کردن ئەگەر لە سەرەتاوە تۆ لە ڕۆژێکا پێنج خولەک یان پێنج خولەکیشی نایە بڵێین بە هەردوو جارەکە پێنج خولەکەکە تەحەمولی گریانی مناڵەکەت بکەی ئەو کاتە مناڵەکەت تووشی کلۆربوونی دان نابێت.